باس لە گۆشەگیری ئەو کەسانە ئەکەین کە گۆشەگیرن و لەگەڵ ئەو کەسانەی کە زۆر کۆمەڵایەتین. لەوانەیە ئێمە ڕۆژانە سەرکۆ لەگەڵ بەرکەوتنمان لەگەڵ کەسانی چواردەورماندا ئەبینین کە جیاوازی کەسایەتیان هەیە. هەنێ کەسمان هەیە بە جۆرێک گۆشەگیرە کە هەست بە تێکەڵاوبوون ناکا، هەرگیز ئارەزوو ناکات، تاموچێژ لەوە نابینێ کاتێک لە کۆڕ و کۆبوونەوەیەکی زۆرا بێت، هەمیشە حەزەکا بە تەنیا بێت. هەندێ جار ترسی هەیە لە تێکەڵاوبوون، هەنێ جار ترسی هەیە لەوەی کە قسە بکات و تێکەڵاو بێت، ئەڵێ من ئەگەر بە تەنیا بم ئاوا سەرم سووکترە و هیچ کێشەیەکم نیە لەوەی کە تێکەڵاو بم، بە پێچەوانەی ئەوەوە هەندێک کەسمان هەیە کەسانێکی زۆر کۆمەڵایەتین هەمیشە بۆ سۆز و خۆشەویستی کە بەخشیویانە بە چواردەوریان هەمیشە چواردەورەکەشیان ئەوەیان بۆ دووبارە ئەکەنەوە سۆز و خۆشەویستی پێ ئەبەخشنەوە کە ئەوەش وای کردووە بنەمایەکی بەهێزی کۆمەڵایەتی بوونی هەبێت. ئێمە بۆ ئەم مەبەستە ئەمڕۆکە باس زیاتر لە هەردوو جۆرە جیاوازەکەی کەسایەتیەکان بکەین، گۆشەگیری و کۆمەڵایەتی، بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک شێرزاد جەلالمان کردووە، ڕێنماییکاری پەروەردەیی و کۆمەڵناس. کاک شێرزاد بەخێر بێی و سڵاوت لێ بێت. بەیانی باش کاک شێرزاد، بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت، زۆر زۆر بەخێر کاک شێرزاد با سەرەتا لەوەوە دەست پێ بکەین، با لە گۆشەگیرییەکەوە دەست پێ بکەین. گۆشەگیرییەکە خۆی بارێکی دەروونییە یاخود حاڵەتێکە کە لە ماوەیەکی کاتێکی دیاریکراودا بەسەر یەیت یان نەخۆش یان نەخۆشیەکی درێژخایەنە؟ بەڵێ پێشەکی بە ناوی خوای بەخشندە و میرەبان ڕێز و سڵاوم بۆ بەڕێزتان هەیە هەروەها بۆ بینەرە خۆشەویستەکان ئومێدەوارم لەم دەرفەتەدا بتوانین تیشێ بخەین سەر ئەو بابەتە و سوودێک بە بینەران و بە بەڕێزتان بگەین ان شاء اللە. بێگومان مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە، کۆمەڵێک پێداویستی دەروونی کۆمەڵایەتی هەیە کە پێویستە پڕکرێتەوە، ئەگەر نەیبێت تووشی کێشە دەبێت. یەکێ لەوانە پەیوەندییەکانە کە مرۆڤ پێویستی بە پەیوەندییەکی بەردەوامە لەگەڵ چواردەورەکەیە، بەڵام گۆشەگیری وای لێ دەکات ئەو پەیوەندە بپچڕێنێت، کەواتە گۆشەگیری نەخۆشییەکی دەروونی نییە. بەڵکو حاڵەتێکە مرۆڤ تێی دەکەوێت، قۆناغێکی تەمەنە کەم تا زۆر ئەخایەنێت، وا دەکات مرۆڤ بپچڕێت لە دەوروبەرەکەی. بۆیە پێویستە مرۆڤ ئەو قۆناغە کورتخایەن بێت، زوو چارەسەری کا و تێپەڕێنێت بۆ ئەوەی ببێ بە کەسێکی ئاسایی و تێکەڵ بە کۆمەڵگە بێتەوە. زۆر باشە. زۆر کات ئێمە بە پێی ئەوەی کە ژینگە و کۆمەڵگاکان جیاوازن، کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی زۆر کۆمەڵایەتین، ئەمەش لە پەروەردەی خێزانەوە فێرکراوین، یانی ئێمە وا فێرکراوین کە بەردەوام تێکەڵی یەکتر بین، ئەم پەیوەندیانە زیاتر چڕ بێتەوە لە نێومانا. نەریتەکەش و کەلتورەکەش وای لێکردوین وابەستەی کردوین. بەڵام زۆر جار کۆمەڵێک کەسمان هەیە لەم نەریت و کەلتورە زۆر جار ئەڵێ بەدەست خۆشم نییە. کەسانێکن کەم دوون، کەسانێکن تێکەڵ بوونەکانیان کەمە، کەسانێکن زۆر جار لەم کەم دووی و تێکەڵ کەم بوونەیان زۆر جار گۆشەگیر ئەبن. ئایا ئەم گۆشەگیرە ئەگەر لەگەڵیا بەردەوام بن ئەبێتە گرفتێکی دەروونی کە لەگەڵ ژیانیا بەردەوام بێت؟ بەڵێ، بێگومان ئەگەر گۆشەگیریەکە ماوەیەکی زۆری خایاند دەبێتە کێشەیەکی دەروونی و دەبێتە کێشەیەکی کۆمەڵایەتیش بەڕاستی، چونکە ئەو کەسە دائەبڕێ لە کۆمەڵگە. خۆی مرۆڤ بە سروشتی خۆی کەسێکی وەرگر و بەخشەرە، یانی خۆی ژیان پرۆسەیەکە بریتیە لە پرۆسەی دانوستان، دانوستان یانی شتێک ئەدەیت و شتێک ئەسێنی، اخذ و عطاء. مرۆڤ بۆ ئەوەی کە کەسێکی سەرکەوتوو بێ لە ژیانا و بۆی بەختەوەر بێ پێویستە ئەم پرۆسەیە جێبەجێ بکا، بەڵام کاتێک کە گۆشەگیر ئەبێت دائەبڕێ لەم پرۆسەیە، شت وەرناگرێ و شت نابەخشێ. زانای ئەمریکی، زانای دەروونناسی ئەمریکی ئەبراهیم ماسلۆ باسی پێداویستەکانی مرۆڤ دەکات. ئەو لە هەڕەمێک و لە قوچەکێکا ڕوونی دەکاتەوە، پێی وایە پێداویستەکانی مرۆڤ لە پێنج خاڵی سەرەکیا خۆی دەبینێتەوە، یەکەمیان پێداویستە جەستەیەکانە، دووهەمیان پێداویستیە پێداویستی بۆ ئارامی و ئاسایشی دەروونی و ژیانی مسۆگەری هەبێت، سێهەمیان پێداویستە کۆمەڵایەتیەکانە، چوارەمیان پێداویستی بۆ ڕێز لێگرتن و حاجەت و لتقدیر، پێنجەمیان پێداویستی خۆسەلماندنە تحقیق الذاتە. بەڵام کاتێک کە مرۆڤ گۆشەگیرە بێ ئیتر ئاگای لە دەوروبەرەکەی نامێنێ، ئەو کاتە وای لێدێت ئەم پێداویستیانەش کێشەی تێدەکەوێت بەڕاستی. بێگومان هەچ کاتێک مرۆڤ گۆشەگیر بوو تووشی کێشە دەبێت بە مروری زەمەن بە تێپەڕبوونی کات، چونکە وەکو باسم کرد بێبەشە بێ لەو پرۆسەی ئەخز و عەتایی کە باسمان کرد وەرگرتن و بەخشینە، مرۆڤ بە بەخشین گەورە دەبێت، ئەوەی کە وەری دەگری ئەبێ بیبەخشیتەوە. مرۆڤ وەکو باسمان کرد کائینێکی ئیجتیماعیە، بوونەوەرێکی کۆمەڵایەتیە، ناتوانێت بە تەنیا بژی، ناتوانێت بۆ ماوەیەکی زۆر بە تەنیا بژی، قەنا ماوەیەکی کەم بێ، سەعاتێ، دوو سەعات، ڕۆژێ یا دوو ڕۆژ، بەڵام ناتوانێت بە درێژای تەمەنی بە تەنیا بژی، چونکە ئەم داروبەر نییە، ئەم مرۆڤە هەست و شعور و سۆزی هەیە، لەبەرئەوە پێویستی بەوەی کە هەست و سۆز وەربگرێ و بیبەخشێتەوە، وەری بگرێت و بیبەخشێتەوە، پێویستی بە ڕێزلێگرتنە، پێویستی بە خۆشەویستیە، پێویستی بە هاوکاریە، ئەمیش وەری بگرێ و بیداتەوە، بەڵام لە گۆشەگیریە ئەم حاڵەتە دروست نابێت، لەبەرئەوە کەسی گۆشەگیر کەسێکی داخراوە، کەسێکی مونعەزیلە و کەسێکە کە وزەکان لە دەرەوە وەرێگرێ بۆ ناوەوە و ئیتر ناتوانێت بیداتەوە. بەڵام کەسێک کە کۆمەڵایەتی بێ بە پێچەوانەوە وزەکان لە ناوە. پەخشەکات و بۆ دەرەوە تێکەڵی کۆمەڵگە دەبێ. لەبەرئەوە جیاوازیەکی زۆر هەیە لە نێوان کەسی گۆشەگیر و کەسی کۆمەڵایەتیە. بۆیە گۆشەگیری حاڵەتێکە بەڕاستی ئەگەر بەردەوام بێ لەسەری دەبێتە کێشەیەکی دەروونی، دەبێتە نەخۆشیەکی دەروونی و ئەو کەسە پێویستە چارەسەر وەربگرێت. زۆر باشە کاک شێرزاد ئەتوانین بڵێین هەنێ جار کۆمەڵگا کاریگەری هەیە لەسەر ئەو کەسانەی کە گۆشەگیرەبن لەوانەیە خۆی کەسێکی زۆر زۆر کۆمەڵایەتی بووبێت بەڵام وردە وردە چواردەورەکەی کۆمەڵگاکەی ئەوەنەی پێیان وتبێ ئەم کەسە زۆر زوو تێکەڵە بێ ئەم کەسە تێکەڵی هەموو جۆرە خەڵکێکە بێ ئەم کەسە زۆر کۆمەڵایەتیە وردە وردە وای لێ دوورەکەوێتەوە هەتا ئەو حاڵەتەی کە ئەگاتە گۆشەگیربوون لەوەی ترسی هەیە دووبارە تێکەڵاوی خەڵک ببێتەوە ئەڵێ من بە تەنیا بم باشترێکە بۆ من ئاوا باشترە. زۆر باش زۆر ڕاستە خۆی کۆمەڵگە کاریگەری لەسەر تاک زۆرە پەیوەندیەکی ڕاستەوانە هەیە لە بەینی تاک و کۆمەڵگە کاریگەریان سەر یەکتری هەیە پەیوەندیەکی بەهێز لە بەینانە لەبەرئەوە کۆمەڵگە چواردەورەکەی کاریگەری لەسەر تاک هەیە خۆی مرۆڤ کۆمەڵێک پەیوەندی هەیە کۆمەڵە بازنەی پەیوەندی هەیە کە ئەبێت ممارەسەی کە پەیوەندی بە خۆیەوە بازنە یەکەم خۆیەتی خۆی لەگەڵ خۆیان پەیوەندی بە خۆی و خێزانەکەیەوە بازنەی سێم پەیوەندی بە خۆی و خزمەکانی و پەیوەندی چوارەم خۆی و هاوڕێکانی دوای ئەوە خۆی و هاوکارەکانی و هاوپیشەکانی و سەرجەم مرۆڤایەتی بەگشتی کەواتە کۆمەڵە بازنە کۆمەڵی حەلقەن بەیەکەوە بەستراون کۆمەڵگە کاریگەری لەسەر تاک هەیە پەروەردەی تاک زۆر میمە لە کۆمەڵگەوە دەست پێ دەکات یەکەم قوتابخانەی پەروەردەکردنی تاک ماڵەوەیە خێزانەکان کە مناڵ دێتە دنیاوە دایک و باوک بە تایبەتی دەرەجەی یەکەم دایک کاریگەری بەهێز و ڕاستەوخۆی هەیە لەسەر پەروەردەکردنی مناڵ مامۆستای یەکەمی هەموو کەسێک دایکیەتی بە پلەی یەکەم ئینجا پاشان باوک و ئینجا خوشک و براکانی کۆمەڵگە لە وەکو باسمان کرد ماڵەوە کاریگەری زۆرە لەسەر پەروەردەکردنی تاک پاشان دێتە ناو کۆمەڵگەوە دێتە ناو خوێندنگەوە خوێندنگە کاریگەری هەیە لەسەر پەروەردەکردنی ئەو تاکە ئایا گۆشەگیر بێ یا کۆمەڵگە بێ یان کۆمەڵایەتی بێ ئینجا دواوە هاوڕێکان و دەوروبەری لەبەرەوە بێگومان قسەی دەوروبەرەکە لەسەر ئەم کاریگەری زۆرە پەروەردەکردنەکە دەورە بینێ لەبەرەوە پەروەردەکردن لە دایەنگە و لە باخچەی ساوانەوە دەست پێ دەکات تا قوتابخانە و تا بەرەو ژوور بۆیە ئەکرێ کۆمەڵگە وا لە تاکەکانی بکا کەسێکی کۆمەڵایەتی بن و ئەکرێ کەسێکی گۆشەگیر بن بۆیە زۆر جار تاک لە ترسی قسەی خەڵکی لە ترسی سزای خەڵکی لە ترسی لۆمە و سەرزەنشتی خەڵکی ئەڵێ با تێکەڵیان نەبم ئەڵێ با دوور بم لەو سزا دوور بم لەو کێشە و گرفتانە بە تەنیا ئەمێنێتەوە و خۆی گۆشەگیرەکە ئەمەش کارەساتە بەڕاستی چونکە بێ چارەسەر کرێت ئەبێت لێکتێگەیشتن و تەفاهومێک دروست بێت لە بینی تاک و کۆمەڵگەدا لە بینی تاک و چواردەورەکەیدا بە تەفاهوم بە تێگەیشتن ئەتوانین چارەسەری و کێشانە بکەین. زۆر جار ئێمە باسی واکەین یانی زۆر کەسمان هەیە کە کۆمەڵایەتیە بەڵام بەهۆی کێشەیەکەوە بەهۆی خورپەیەک لە پڕەوە بۆی کە ڕووداوێکی نەخوازراوە بێ ئەم کەسەی تر بێدەنگە بێت ئایا ئێمە وەکو کەسی چواردەوری وەکو خێزانی وەکو کۆمەڵگا وەکو هاوڕێی وەکو شوێنی کارەکەی باش. ئەتوانین کاریگەریمان هەبێ لەسەری کە ئەم گرفتە لەگەڵیا بەردەوام نەبێ بۆی لێی نەکاتە دەست خۆش بەڵێ بەڵێ. نەخۆشێکی دەروونی. دەست خۆش کاتێک کە مرۆڤ تووشی کێشەیەک دەبێت یان تاقیکردنەوەیەکی سەختە بێ بۆ ماوەیەک تووشی سەدمە ئەبێت تووشی خورپە ئەبێ لاوەچێت وەکو باسمان کرد پێویستی بە تەنیایی بێ پێویستی بە بیرکردنەوەی خودی بێت کۆمەڵگە ئەبێ هاوکاری بن یارمەتی دەربن بۆی کە ئەو قۆناخە تێپەڕێنن لە ڕێی چیەوە لە ڕێی گفتوگۆ لە ڕێی وتوێژکردنەوە لە ڕێی گوێ لێگرتنەوە لە ڕێی ڕێز لێگرتنەوە ڕێزی بگری ینی معاناتێکی هەڵگری لەبەرەوە بێگومان کۆمەڵگە هەر لە خێزانەوە تا خوێندنگە و تاوەکو باسم کرد ئەو چینە جیاوازانی جەنابت باست کرد ئەکرێ هاوکارێکی ئیجابی بن یارمەتیدەرێکی باش بن بۆی کە ئەو تاک ئەو قۆناخە تێپەڕێنێ. لەبەرئەوە سروشتی ژیان وایە بە ناخۆشیەکان و بە گرفتەکان و بە موسیبەتەکان تووشی خەم و پەژارە دەبی تووشی گۆشەگیری دەبی بەڵام دواجار چواردەورەکەی ئەبێ هاوخەمی بن هاوسۆزی بن لەو قۆناغە دەری بێنن ئێستا بۆ من جاری وایە لە پرسەیەکە کەسێک تووشی پرسێکە بێ حاڵەتێک بەسەر هەموومان هاتووە بەسەر هەموو کەسێک هاتێ چونکە نەخۆشی و پرس و کۆمەڵە تاقیکردنەوە هەیە بەسەر هەموو کەسێک هاتێ تەماشایەکی خاوەن پرسەکە چەند دڵتەنگە چەند خەمبارە بەڵام چواردەورەکەی کەسوکارەکەی خزم و کەسوکارەکەی هاوخەمن هاوسۆزن باری ئاسانەکەن کۆڵەکەی بۆ ئاسانەکەن لەبەر پشتی ئەگرن لەو کاتی پرسەیە ئەو زۆر هەست بەو دڵتەنگی و خەمباریە ناکەی کە بەسەری هاتووە بەڵام ئەگەر کەس لێی نەپرسێتەوە کەس هاوکاری نەبێ کەس وتوێژی لەگەڵ نەکەی کەس دەستباری نەبێ بەڕاستی هاوخەمی نەبێ لەو کاتە زۆر قورسە بۆی لەوانەیە تووشی جەڵدەی کا لەوانەیە تووشی کێشەکەی بۆ قورسترەکە بەڵام کاتێک کە خزم و کەسوکار برادەر هاوسۆزەکانی یارمەتی دەدەن بە قۆناغێکی ئاسایی تێپەڕێ و ئەچێتە قۆناغێکی ئاساییەوە و تێکەڵ بە ژیان دەبێتەوە. زۆر باشە ئەو کەسانەی کە تووشی گۆشەگیری ئەبن زیاتر لە چ تەمەنێکدان کە تووشی گۆشەگیری ئەبن؟ تەمەنی گۆشەگیری ئەگۆڕێت لە مناڵیەوە تا هەرزەکار و گەنج و تەمەنی بەساڵاچوان بەڵام عەلەل ئەکسەر ئیتر لە تەمەنی 15 و 16 ساڵیەوە کە ئینسان زیاتر. هەست بە بوونی خۆیەکا و فامەکاتەوە لە پانزۆ دەست پێکا هەتا بەرەو ژوور بەپێی قۆناغەکان و ئاستەکان ئەگۆڕێ بەڕاستی یعنی بەپێی بارودۆخەکانی ژەگۆڕێ مەسەل تۆ کەسێک و وەفات کە تووشی گۆشەگیری بی ماوەیە بۆ منە پیرە بی کەسی لە دەور نییە خەفەتە خۆی تۆ تووشی گۆشەگیری و تەنیاییە بی. بەڵام جاری وا تۆ وەکو باسم ئازیزێک خۆشەویستێک لە دەستت تووشەبی یان تووشی لە تاقیکردنەوەکە لە کاسپیەکە لە بوارێکە سەرکەوتو نابی تووشی تەنیایی و گۆشەگیری دەبی بەڵام ئەبێ کاتی بێ ئەبێ مەرحەلەیەک بێ لەو قۆناغەی کە بە تەنیای بیر لەوە بکەیتەوە چۆن هەستیتەوە چۆن خۆ دروست کەیتەوە چۆن جارێکی تێکەڵ بە ژیان بیتەوە لەبەرەوە ژیان خۆی لە خوایە خۆشی و ناخۆشیە هەوراز و نشێوە پێویستە مرۆڤ هەمیشە هەمیشە بە گیانێکی بەهێز و خۆڕاگری و گەشبینیەوە بڕوانێت بۆ ژیان بێتە مەیدانی کارکردنەوە ئیتر هەرچەند تووشی ناخۆشیش بێ ئەبێ بەسەریا زاڵ بێ چونکە ئەوە سروشتی ژیان وایە خۆشی و ناخۆشی تایە هەوراز و نشیو بە هەمان شێوە باسمان کرد لەبەرەوە قۆناخێک گۆشەگیرە بێ کاتی بێ وەکو باسم کرد مرۆڤ پێویستە ئەو هەست و سۆزەی کە هەیەتی بیبەخشێت و وەریشی بگرێ یعنی زاناکان باسی مرۆڤ دەکەن ئەڵێن وەک تەشبینە وەکو مەنجەڵە بوخارەکە وایە مەنجەڵە بوخارەکە یانی چی؟ یانی ئەو سترێس و فشارە دەروونی و هینانەی ژیان کە بۆی دروستەکەن ئەگەر بێت و مەنفەسێک دەرچەیەک نەبێت هەر زەختی لێ بکە هەر زەختی لێ بکە تەحەمول ناکە ئەتەقێتەوە ئینفیجارەکە بۆیە پێویستی بە مەنفەسە مەنفەسەکە چی ئەوەی کە دەری بڕێت بۆ چواردەورەکەی بۆ کەسە ئازیزەکانی ئەوانی جێ سیقە و متمانە ئەوانی کە لەگەڵی ئەژین وەری بگرێ پرسیار و وەڵام بێتە کایەوە debate و گفتوگۆ بێتە کایەوە بۆ ئەوەی تێکەڵ بە ژیان بێت و ژیانێکی ئاسایی وەربگرێتەوە. زۆر باشە ئەمە وەکو گۆشەگیر ئێمە جۆری کەسایەتیەکانمان جیاوازە باسی کەش بکەین کە کەسێکمان هەیە پێڵێن ئەم کەسە زۆر کۆمەڵایەتیە کەسێکە زۆر تێکەڵبوونی هەیە کەسێکە پەیوەندیەکانی زۆر خۆشە قسە و گفتی خۆشە بەڵام من لێرە ئەڵێم ئەم کەسە کۆمەڵایەتیەش تا چەند گرنگە سنووردار بێ لە بابەتەکانیا یانی پەرتەوازە نەبێ لە تێکەڵبوونەکان یانی زۆر جار زۆر تێکەڵبوون سوودی پێ ناگەیەنێ بەڵکو زیانە پێ ئەگەیەنێ چونکە تۆ پرسیارێ ناکەی لەوەی ئایا ئەو کێیە من ئەیناسم یاخود چۆن چوومە ناو ژیانی یان چۆن هاتە ناو ژیانی من وەختێ بە خۆتەزانی ئەڵێ دڵی پاکە کەسێکی کۆمەڵایەتیە بەڵام کۆمەڵێش زیانی لە لای تۆ بەجێشتووە. زۆر ڕاستە. چۆن گرنگە ئەم بابەتە بە شێوازێک کاری لەسەر کرێ نە پەرتە و بڵاو بێت بەڵام پەیوەندییەکی جوان و کۆمەڵایەتی هەبێت. سەیرکە بەڕێز گیان حاڵەتە ئاسایەکە ئەوەیە کە مرۆڤ کۆمەڵایەتی بێت تێکەڵاوی دروست کات چونکە وتمان بە تەنیا ناتوانێت بژی لەبەرئەوە بە سروشتی خۆی مرۆڤ کەسێکی کۆمەڵایەتیە پەیوەندی دروست دەکا وەکو باسمەکە لە ماڵەوە لە گەڕەک لە خزمان لە شوێنی کار ئەمەش ئەبێ وەکو بەڕێزت ئاماژەت پێدا ئەبێت لە ئاستی پێویستە بێت سنووردار بێت نە ئەوەندە کەم بێت تێکەڵی کەس نەبیت نە ئەوەندەش زۆر تێکەڵی خەڵک بیت کە ئیتر وەک ئەڵێ خۆت لەبیر بچێتەوە زیان و پێ بگەیەنێ بوونی خۆت و بیر بچێتەوە لەبەرەوە زۆر تێکەڵبوونیش خراپە چونکە زۆر جار زۆر بەرکەوتن و تێکەڵاوی کێشە دروستەکەن لەبەرەوە بۆ سومعات بۆ ئیش و کار بۆ کاتت لەبەرەوە بنەوە بەبێ کەسێکی هاوسەنگ بێت بەپێی پێویستی ئەو پەیوەندیانە بپارێزێت بەپێی پێویستی ئەو پەیوەندیانە ئەو عیلاقاتانە بپارێزێت. خۆی بنەمای پەیوەندەکان چییە؟ دوو شتی سەرەکیە، ڕێز و خۆشەویستی. یەعنی مرۆڤ لەگەڵ دەوروبەرەکە، لەگەڵ چواردەورەکە پێویستە پەیوەندەکان لەسەر ئەو دوو بنەما بێت، ڕێزگرتن و خۆشەویستی. ئێستا مرۆڤی وا هەیە، یەعنی چوار حاڵەتمان هەیە، هەیە نە ڕێزی ئەگری نە خۆشت دەوێت، کەسێکی ئاسایی بەلاتەوە گوێ پێ نادەی. هەیە ڕێزی ئەگری بەس لەوانەیە زۆر خۆشت نەوێت. ڕێزی ئەگری بەس زۆر خۆشت ناوێت. سێیەمیان هەیە خۆشت دەوێت بەس لەوانەیە زۆر ڕێزی نەگری. چوارەمیان ئەوەی کە زۆر ڕێزی ئەگری و زۆر خۆشیشت دەوێت. ئەوە لە لوتکایە، ئەوە لوتکەی پەیوەندیەکانە. ئەمەش ئەبێ سنووردار بێ وەکو باسمان کرد. بەپێی پێویستی بەپێی حاجە و زەروریات بێ، چونکە ناکرێت تۆ خۆش زەربی سفر کەیت. ئەبێ مرۆڤ خۆی بسەلمێنێ، بوونی خۆی بسەلمێنێ و پێداویستیەکانی ژیانی خۆی دابین کا. لەبەر ئەبێ لە ئاستێکا سەردان و پەیوەندی و عیلاقاتەکان لە ئاستێکی دیاریکراوا بێت، وەکو باسم کرد نە ئەوەندە کوردەواری خۆمان ئەڵێ نە ئەوەندە تاڵ بە بە تف بکەنە دەر، نە ئەوەندە شیرین بە قوتت بەن یەکسەر. یەعنی چی؟ یەعنی نە ئەوەندە تاڵ بە و نە گۆشەگیر بە و نە زەرەرمەند بە و نە سلبی بە، کەسێکی سلبی و negative بی کەس تۆی نەوێت ئەوە خراپە، نە کەسێکی ئەوەندە شیرین و وەکو ئەڵێ بخورێیت و ئیتر حسابو بۆ نەکەن و لە هامشا بی وەکو ئەڵێ. ئەوەش خەتەرە بەڕاستی. بۆیە مرۆڤ ئەبێ بە ئاڵوگۆڕ بێ. یانی ئەم پەیوەندیانە، ئەم ڕێز و خۆشەویستیە، ئەم سیقە و متمانەیە، ئەم هاوکاریکردنە ئەبێ لەسەر بنەمای پەیوەندییەکی ئاڵوگۆڕ و هاوشێوە بێ بەڕاستی. من یەمە پێش هەنگاوێک یەمە پێش تۆش هەنگاوێک یەتە پێش. من دەست بۆ تۆ درێژ دەکەم تۆش دەست بۆ من درێژ دەکەی. پەیوەندی و عیلاقات و تەوقەکە وەکۆڵێ دروست ئەبێ. ئەمە پێی ئەڵێن پەیوەندییەکی سەرکەوتوو. کەواتە پەیوەندی سەرکەوتوو ئەوەیە کە پەیوەندییەکی هاوسەنگ بێت، پەیوەندییەکی دامەزراو بێ، بەپێی پێویستییەکان و بەپێی. حاجی مرۆڤەکان بێت. زۆر باشە هەر با بێینە سەر لایەنە کۆمەڵایەتیەکە لەگەڵ ئەوەی کە ئێمە دایمە ئەڵێن تەکنەلۆژیا و social media سوودێکی زۆری هەیە بەڵام لەگەڵ ئەوەشا کاریگەریە نەرێنیەکانیشی زۆرە ئەم نەوەی کە ئێستا هەیە کە هەمیشە مۆبایلەکەی بەدەستەوەیە لەوەی کە تەنها ئەمەش حاڵەتێکی دیکەی گۆشەگیربوونە لەگەڵ مۆبایلەکەیە هەنێ جار هەنێ کەس ئەبینین لە social media جۆرە کۆمەڵایەتی بوونێکە بەڵام کاتێک ڕووبەڕوو ئەو کەسە بینین ئەو کەسایەتە نیە کە ئێمە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بینیومانە و ناسیومانە دوو کەسایەتی زۆر زۆر جیاوازە کەواتە ئێمە چی بکەین بۆ ئەوەی لەو گێژاوەی کە لە ئێستایا هەیە بۆ ئەم نەوەی داهاتوو کە لەوانەیە مەترسیدارتر بێت چی بکەین بۆ ئەوەی بنەمایەکی تەندروست بۆ کۆمەڵایەتی بوون دابین بکەین؟ خۆی ئەو ئامێرە ئەلکترۆنیە ئەو مۆبایلە بۆ خزمەتی مرۆڤ دروست بووە. چۆنێتی بەکارهێنانەکەی دەریەخا کە تۆ سوودی لێ بینیوە یا زەرەر لێ بینیوە. لە کۆمەڵگەی ئێمە بەداخەوە ئاستی وشیاری و ئاستی پەروەردەی تاکەکان لە مناڵێک بگرێت تا گەورەیەکیش یانی لەگەڵ ڕێزمە بۆ بەڕێزتان و بۆ بینەران ئەگەر بە خراپ بەکاری بێنین زۆر کارمان لێ بکا زۆر پەیوەندەکانمان بپچڕێنێ هەر خەریکی مۆبایلەکە بین شەش سەعات هەشت سەعات 10 سەعات ئەمە بەڕاستی سوود لێبینینێکی negative و سلبیە بەڕاستی واو لێ دەکات گۆشەگیر بی داببڕی لە دەوروبەرەکەت لەبەرئەوە ئێستا بازنێکی تری پەیوەندی دروست بە پێی ئەڵێن پەیوەندی ئامێرە ئەلکترۆنەکان یعنی تۆ لەگەڵ ئامێرە ئەلکترۆنەکە پەیوەندیەکەی لەگەڵ social media پەیوەندیەکەی لەبەر ئەوە ئەبێ مرۆڤ وشیار بێ بزانێت چۆن ئەم ئامێرە بەکاردێنێ کەی بەکاری دێنێ بۆ بەکاری دێنێ لەگەڵ کیا بەکاری دێنێ دیاریکردنی کات زۆر گرنگە و چۆنێتی بەکارهێنانەکەی ئیسفادە لێ وەرگرتنەکەی سوود لێ وەرگرتنەکەی بۆیە تۆ لە ڕێ مۆبایلەوە توانی پەیوەندی کەی توانی حاڵی کەسێ پرسی هەواڵی شتێ بزانی شتێ بڵاوەکەیتەوە بۆ زۆر مەبەستی باش بەکاری دێنیت بەڵام ئەگەر بێت و زۆر بەکاری بێنی و داببڕی لە کۆمەڵگە ئەوە خراپە بەڕاستی و جۆرێک لە کەسێتیمانە پێڵێن کەسێتی ئیزدیواجی یعنی دوو شێوەی دوو کەسێک کە ئیزدیواجیە لە social media خۆی بە کەسێکی زۆر باش و ڕێک پێک پیشانەدا و کەسێکی کۆمەڵایەتی و بە حساب پەیوەندی لەگەڵ چەندین هاوڕێ هەیە بەس تەماشاکەی لە واقعی ژیانی خۆیان لە کۆ لە ژیانی سروشتی خۆیدا ئەو پەیوەندانە دروست ناکە ئەو پەیوەندیانەی نییە هەر لە ماڵەوە لە شوێنەکە دانیشتووە هەر پەیوەندیەکە ئەمە بەڕاستی پێڵن ئیزدیواجیەت لەبەرەوە ئەم دوو شێوە لە کەسێتیە دوو جۆرە لە کەسێتە خراپە بەڕاستی بۆیە پێویستە مرۆڤ واقعی بێ و چەندێک لەگەڵ پەیوەندیت هەیە لەگەڵ social media و لەگەڵ خەڵکیە ئەبێ لە ژیانی واقعیشەوە ئەوەندە پەیوەندی هەبێ بەڕاستی. بەڵێ زۆر باشە زۆر کات هەیە ئەم پەیوەندیە هەیە ئەم پەیوەندیە جوانە کۆمەڵایەتیە هەیە بەڵام لەگەڵ کەسەکانی چواردەورتا باشی بەڵام کەسانێک هەن خۆیان نەیانتوانیوە لە ژیانیان ئەم پەیوەندیە دروست کەن هەوڵێن ئەم پەیوەندی تۆ لەگەڵ کەسانی تر تێک بەن چەند گرنگە تۆ لەوە زیاتر بەهێزتر بیت نەکەویتە سیراعێکەوە نەکەویتە گێرمە و کێشەیەکەوە کە خۆتت بیر بچێتەوە بتوانی بەسەر کێشەکانا زاڵ بی یانی ئەو لایەنە کۆمەڵایەتە جوانەی هەتە ڕاستە ئێستا مۆبایل هەیە بەڵام تۆ هەر سەیارەکە سوارە بێتی سەری دایکتەی یانی ئەمە نمونەیەکی بەسیتە جوانە. نامەیە نانێری چۆنی باشی نەچم بسەریێ دەست خۆش. زۆر کەس هەیە ئەڵێ بۆچی ئەمەو کردووە بە ژیانێکی قورس نا ئەمە ژیان و کەلتوری من بووە با خۆم بیر نەچێتەوە چۆن بتوانین ئەم زاڵبوونەمان هەبێ کە ئەو نەریتە جوانە کۆمەڵایەتیەی هەمان بووە نەفەوتێت. دەست خۆش. خۆی کەسی کۆمەڵایەتی کێیە؟ کەسێکە کە پردێکی پەیوەندی لەگەڵ مرۆڤەکانی دەوروبەریا دروست دەکات و دەنگ و ڕەنگی خۆی بە خەڵکی دەگەیەنێ و چێژ لەو پەیوەندەوە دەبینێت. لەبەرئەوە کوردواری خۆمان کاتی خۆی دەمێکە وتێتی ئەڵێ کێو بە کێو ناگا ئادەم بە ئادەم ئەگا یانی مرۆڤ بە مرۆڤ دەگا. خۆی ئەگەر ئینسان مەبەستی بێ بیەوێ بە هەر کەسێک بێ ئەگات. دەنگی ئەگا بەڕاستی سەردانی ئەکا ئەگە خۆی دڵگەرم بێ دڵخۆش بێ و بیەوێ بەو کەسە بگا لەبەرئەوە مرۆڤەکە خۆی کەوتووە ئەبێ کەسێکی بەهێز و بەتوانا بێت و کۆمەڵایەتی بێ بۆیە نابێ ئەو شتانە کارمان تێ بکا کە سارمان کاتوە لە پەیوەندیەکان هەرچەنە بەداخەوە ئێستا پەیوەندەکان کاڵ بۆتەوە ئەو بەهۆی مەشغەڵەت و بەهۆی سەرقاڵی بەهۆی ئەم social media و ئامێرە ئەلکترۆنیە وای کردوە کە کەمتر یەکتر بینین و سەردان دروست بێ بەڵام ئەبێ مرۆڤ بایی ئەوەندە بەهێز بێ و بایی ئەوەندە قەدری ئەو پەیوەندیانە بزانێ و بەردەوام بێ لەسەری درێژەی پێ بدا کەم تا زۆر سەردانەکان بکە یانی تۆ مۆبایلێکیت پێ ناڵم هەموو ڕۆژێک ئەحواڵی کەسێکی ئازیز بپرسە بەڵام هەفتەی جارێ تەلەفۆنێکی بۆ بکە مانگی جارێ هیچ نەبێ سەردانێکی بکە ساڵی جارێک تێک کۆبوونەوەیەک و سەیرانێک و دەعوەتێک و بۆ نمونە یانی یەکتر بینینێکی زۆر هەبێ بەس تۆ بە مانگ و بە ساڵ لە کەسێک نەپرسیتەوە لە براکە و لە خزمەکە و ئەوە بەڕاستی کارەساتە ئەمە پێڵێن تێکچوونی پەیوەندەکان بەڕاستی بۆیە خۆی ئەم مۆبایلە بیانی هەمووانی بڕیوە خۆ هیچ نەبێتوانین لە ڕێی مۆبایلەکەتەوە هەواڵی کەسێ برسی کە بەلاتەوە گرنگە ئازیزێکتە خۆشەویستێکتە کەسێکی نزیکتە هاوڕێیەکتە خزمێکتە کەسوکارتە یان ئەم مۆبایلە چی تێچە دقەیەک پەیوەندی پێگەڵی کاکەجان چۆنی باشی حاڵ چۆنە تەندروستی چۆنە هیچ ئیشێکم پێ نەبوو بەڵام حەزم کردو هەواڵەکەت پرسم چۆنی ئێستا لەبەرەوە. ئەکرێ لە ڕێی مۆبایلەکانە پەیوەندی دروست کەی، ئەکرێ لە ڕێی سەردان و هاتوچۆ و دیداری ڕاستەوخۆ سەردانی بکەی، چونکە بەڕاستی بینین تامێکی تری هەیە وەک لە بە تەلەفۆن کردن. کەسێک ئەمرێت کاتێ چ بۆ تەعزیەکەی یان نەخۆش ئەچی سەردانێکەی زیاتری پێ خۆشە وەلی کە تۆ لە ڕێی مۆبایلەکەوە دوعایە سڵاوێکی بۆ نێریت. زۆر باشە ئەتوانین بڵێین ئەو کەسانەی کە لایەنی کۆمەڵایەتیەکەیان بەهێزە خۆشیان کەسانێکن هەمیشە دەروونیان ئارامە و ئەتوانن ژیانێکی باشتر بۆ خۆیان فەراهەم بکەن؟ بەڵێ زۆر ڕاستە ئەو کەسەی کە کۆمەڵایەتیە و سەردانی خەڵکەکا و بەدەم خەڵکەوەی و مشوری خەڵکە خوا و عیلاقاتی بەهێزە پێش هەموو کەسێ خۆی ئاسوودەیە خۆی سەربەرزە خۆی دڵخۆشە خۆی ژیانێکی وەکۆڵێ مرتاحە بەڕاستی ئینجا بەرامبەرەکەشی ئاسوودە ئەکە بەرامبەرەکەشی مرتاحەکە لەبەرەوە بە تاکید کەسی کۆمەڵایەتی کە لە ئاستێکی پێویستا بێ کەسێکی ئاسوودەیە کەسێکی مرتاحە بۆچی چونکە خەمخۆری کۆمەڵگەکەی خەمخۆری تاکەکانی کۆمەڵگەیە لەبەرەوە ئەگە بمانەوێت ئاسوودە بین ئەبێ سەردان و پەیوەندەکانمان بەردەوام بێ ئەگە بمانەوێت ئاسوودە بین ئەبێ لە چواردەورەکەمان پرسینەوە ئەو کەسانی کە مشورخۆرن کە خەمخۆرن کە پەیوەندیان خۆشە لەگە خەڵکیە پێش هەموو کەسێ خۆیان دڵخۆشن پێش هەموو کەسێ خۆیان ئارام و ئاسوودن. بەڵێ مامۆستا. دەستەکانت خۆش بێ کاک شێرزاد زۆر سپاس بۆ ئامادەبووی هیوای ئەوەی کە بتوانین ئێمە لە ناو کۆمەڵگاکەی خۆمانا ئەو نەریتە جوانە بپارێزین زۆر گرنگە ئێمەش پێویستمان بەوەیە ئەو نەریتە بپارێزین گەشەی پێ بدەین زیادی کەین نەک کاڵی کەین و نەک کزی کەین چونکە ئەوە نەریتێکی جوانی هەم ئاینیە چونکە سیلەی ڕەحم و خزمایەتی و سەردان هەم ئەجر و پاداشتی هەیە، هەم نەریتێکی ئینسانییە، هەم نەریتێکی کۆمەڵایەتییە، هەم پێویستییەکی دەروونی کۆمەڵایەتی مرۆڤەکانیشە. لەبەرئەوە کەم تا زۆر ئەبێ ئەو پەیوەندیانە پارێزین و گەشەی پێ بدەین بەپێی توانامان. بەڵێ سۆشیال میدیا و مۆبایل کاریگەری هەیە، بەڵام ئێمە ئەبێ لەوە زیاتر و کاریگەر بەهێزتر بین بۆی کە بتوانین لەسەر ئەو نەریتە جوانە بەردەوام بین. بەهیوای. دەستەکانت زۆر سوپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئامادەبوونت.